تەماشای حاڵم کرد، زۆر خراپ بوو، تەندروستی زۆر خراپ بوو، لەبەرەوەی ڕێژێکی زۆر ئەو زەنگە سوورانە پێوەدا بوو بە دەموچاو و مل و شان وشی. ناوم ڕابەر ئیبراهیم محەممەدە، دانیشتووی گوندی شێخاولانم، دەرچووی پەیمانگەی تەکنیکی کۆیەم، بەشی پەرستاری. لە ساڵی 2011 بۆ 2012 تەخرجم کردووە. نزیکی 12 13 ساڵە من دانەمەزرام و خۆبەخشم لێرە لە بنکەی تەندروستی شێخاولان، وەکو خۆبەخش دەوام دەکەم. بە حکمیەوە من هەر لە ناو گوندیم و ئیش و کارم هیچ نییە، تەنها لێرەکانە خۆبەخشم، خزمەتی خەڵکی خۆم دەکەم لێرە. ئەو ڕۆژەی ئێوارەی ساعت 5 ئێوارە بوو، تەلەفۆنێکم بۆ هات، هاوڵاتیکی خەڵکی گوندی خۆمان بوو، هات بوو بۆ ناو بێستان و مڵک و زەراعەکەی. لەو کاتیدا خەریکی لێکردنەوەی ترۆزی ئۆشتانە بووە، بەسەر هێلانە کولانە زەنگە سوورێکدا دەکەوی، زەنگە سووری پێڵ ناوچەی خۆمان، سوورە گەورەکان. لەو کاتدا ڕێژەیەکی زۆر ئەو زەنگە سوورانە بە دەموچاوی وەدەن، بە قەلبی وەدەن، بە تەواتی شەکەتی دەکەن. تەلەفۆنی بۆ کردم، منیش دەست بەجێ هاتم بۆ شوێنی ڕووداوەکە. ماوەی 10 دقە چارێکم پێچوو، ڕاستەخۆ جانتاکی فریاگوزاری سەتاییم هەیە کە هەندێک چارەسەری سەتایی تێدا بۆ ئەو حاڵتانە دامناوە. بەڵێ، ئەوە جانتاکەمە، هەندێک حاڵەتی سەتایی تێدا. سوپاس بخوای توانیم با 10 دقە چارێک بگەم بۆ شوێنی ڕووداوەکە. کە هاتم چەند دوور بوو؟ دووریەکەی چەند بوو؟ وەڵی وەکو کات چارێک 20 دقە ڕێیەک دەبوو، لە گوندی دوور بوو. من بە ماتۆر هاتم، ماتۆرم پێیە، هاتم بە 10 دقە چارێک گەشتمە شوێنی ڕووداوەکە و کاتێک هاتم بێرەدا ئەو هاوڵاتیە هات بوو ئێرە بۆ ڕاکشا بوو، کەسێکیشی لەگەڵ بوو، هەر خزمی خۆی، دەستی کرد بوو بە دەم و چاوشن و ئاو سارکردنەوە و فێنکردنەوە، ئەو شتان و ئاوی پێدەدا. کە منیش تەماشای حاڵم کرد، زۆر خراپ بوو، تەندروستی زۆر خراپ بوو، لەبەرەوەی ڕێژێکی زۆر ئەو زەنگە سوورانە پێوەدا بوو بە دەم و چاو و مل و شان وشی. تەنگە نەفەس بوو، تقریبا هەڵێنج و ڕشانەوە، ئارەقەکردن و لە هۆش خۆی چوو بوو. منیش سوپاس بخوای توانیم یعنی بورا بۆیەوە لە هۆش خۆی چوو؟ بەڵێ، بورا بوو. ئەرەوەڵا توانیم دەست بەجێ کامێرایەکی بۆ دانێم و ئەو عیلاج و سەرەتایانەی پێویستە کە بکرێت لەو کاتانەدا بۆم کرد. لە ماوەی 10 دقە چارێکێک هۆشی هاتەوە بەر و تەندروستی بەرەو باشی چوو، سوپاس بخوای گەورە باش بوو. دەتوانی دوایی بۆ خۆی بڕواتەوە یاخود؟ بەڵێ، 20 دقە چارێکی پێچوو، هەرەوەندە کە کاتێک عیلاجەکەی تەواو بوو، ئاکی لەسەر بوو، تەواو بوو، زەختیشتی هاتەوە، تایم هاتەوە نۆرمالی خۆی، هەستا بە پێی خۆی، توانی خۆی چواری ساری بکەین و هاتەوە ناو گوندی. لەوێش هەندێک عیلاجی مابوو بۆمان کرد. ئەگەر هاتبا و تۆ نەگەیشتبا فریای ئەو کەسە چی بەسەر دەهات؟ لە چی نزیک دەبووە، لە چ حاڵەتێک؟ بەڵێ، وەڵی خۆش زانی، بەڵام کە من کەمێک دواکەوت بام، 10 دقە 5 دقەی کە دواکەوت بام، لەوانەیە مەترسی گەوری زیاتری دروست بە، یاخود خوانەکە بوو بە هۆی مردن، گیان لەدەستدانی. لەبەری بەو شێوەی کە من دیتم لێرەکانە حاڵی زۆر خراپ بوو. یعنی ئەو حاڵەتە دەتوانین بڵێین زەردەواڵەکە بە ڕێژەیەکی زۆر یاخود بە کەسێک وە دەدات، ئایا ئەو کەسە تووشی ئەوە دەبێت کە گیان لە دەستدا یاخود مەترسی بۆ سەر گیانی ئەو کەسە دروست دەکات بەو ڕادەیە؟ بەڵێ، وەڵی بەپێی کەس دەگۆڕێ، بەپێی ژەهری جۆری زەردەواڵە و ماروشتەکەی دەگۆڕێ. هەیە بە مێشولێک گیانەکەی مەترسیەوە، هەیە بە مارێک کێشەی بدروست نابێ و بەرگری بە قووەتە کێشەی بدروست نابێ. بەڵام ئەو زەنگە سوورانەی کە پێوەدا بوو ڕێژەیەکی زۆر بوو، گەورەکانیش بوو، بڵێ بەس شوێنی ئەساس دەم و چاو مل و شان و شتیەوەدا بوو، سووربوونەیەکی زۆر و حساسێکی زۆری بۆ دروست بوو، بۆیەوە گیانی کەوت بۆ مەترسیەوە. ئەی تۆ قسەت چییە بۆ کەسانەی کە لە چۆڵەوانین زەردەواڵە یاخود شتێکی ژەهردار بەو شێوەی پێوە دەدات، چی بکا باشە ئەو کەسە؟ وەڵای ئامۆژگاریم بۆ کەسانێک کە لە حاڵتان توش دەبن، سەرەتا نەشڵەژێن. دووەم شتێنێک حاڵەتی بریندارکردن و قوڕ و نەوت و پێداکردن و شتانە تەندروست نییە و یاسای تەندروست نییە بیکە. پێویستە کابرا نەشنەژێ. ئەگەر نزیک ئاو بوو شوێنەکەی بۆ منە پاک جوان خیان کاتەوە و شوێنی پێوەدانەکەی بە ئاوی سار بە تایبەتی پاکاتەوەیان، کە سۆڵە ترمۆزاک شتێکی پێبوو، پاچە سەهۆڵێک لە بەسەر شوێنی پێوەدانەکەی بدات، ماکی دەرەقە چارێک دایبنێ و لای باتەوە، ئەوە سوودی دەبێت تا ئەو کاتەی دەگاتە نزیکترین فریاگوزاری سەرەتایی بنکە تەندروستی بۆی چارەسەری پێویستی بۆ بکرێت.